لەگەڵ خەبەر کە گەیشتووە دێی ئومحنتە و شێغبا و قەلعا کە ئەمانە براون ئەوانش بە سیارە دوایان کەوتون بەتەجای تبج و سیف سعد لە منتەقەی بەحێرە. تەبان ئەوان زانیان چەکدارانی زانیان و کە نزیکبوونەوە لە لیان دابەزیون بۆ سەکیاندانە و بەو هاوڵاتیانە کە دوایان کەوتون لە ئەنجامدا دوو سیاری هاوڵاتی پێنج شەهید و دوو برینداری لەکەوتەوە. ماوەی سێ ڕۆژە تەمەەن فرقەیەک لەم ماوە تەبادلی پێکردیا تەمەەن ئەوان بە هەلیان زانی و تقریبان ئەو جێشی عراقی یەکهینیان هەیە سیستەمێکانەیە ئەوەی کامیرەی حراری و کامیرەی داخلی خۆیانەیە لەگەڵ ئەو فرقە نەقلەکەن. تەمەەن ئەم فرقە کە هااتێت تازەت و تەواوی تەسبیت نەوە لە ناوچەکە ئەوان بە هەلیان زانی و هاتونە ناوچەکە بۆ ئەم کردەوەی تریستە.